دوای بڕیارەکەی کە بەهۆی ساختەکارییەوە بایکۆتی چوونە پەڕلەمانی کرد، کۆمەڵ بڕیاریداوە لە رێگەی جیاوازەوە لە پرۆسەی سیاسی بەردەوام بێت. ئەندامێکی ئەنجومەنی باڵای کۆمەڵی دادگەری ئەوە دووپات دەکاتەوە، ئەوان لە بواری پەروەردە و بانگەواز و راگەیاندن و خزمەتگوزاری و چەندین بواری دیکە کە دەرفەتی کارکردن و خزمەتگوزاری تێدایە بەردەوام دەبن. ئێمە بەو شێوەیە دەتوانین کە بەرگری لێ بکەین کە خەڵکی خۆمان زۆر مولتەزیمە بە کۆمەڵ، ئیلتیزام بەو بڕیارەوە دەکا و خەڵکێکی مەبدەئیە، خەڵکێکی کارکەرە، ئێمە حزبێکی شۆڕشگێڕ بووین، یانی کاتی خۆی بە چەک شۆڕشمان کردووە، ئێستا زۆر تەبیعیە یانی کاری سیاسی بکەین، کاری خەدەمی بکەین، کاری دەعەوی بکەین، کاری پەروەردەیی بکەین، کاری خزمەتگوزاری بکەین، کاری ئیعلامی بکەین، لە هەموو ئەو ئاست و ڕاستانە ئێمە دەتوانین یانی تەعویزی کاری پەرلەمانیش بکەینەوە و دەنگیشمان لە جاران باشتر و دلێرتر بی بەرهەڵستی ئەم حکومەتە گەندەڵە بکەین و دیفاع لە مافی خەڵک بکەین. گومانەکان زیاترە بێ لایەن نێودەوڵەتی لەوانە. لای خۆشیانەوە چاودێرانی سیاسی باس لە هەڵوێستەکەی کۆمەڵ دەکەن و دەڵێن، ئەو هەڵوێستە سەلماندی کۆمەڵ سەربەخۆیە لە بڕیاردان و ئازا و چاونەترسە و داهێنەری هەڵوێستە تازەکانە لە نێو کایەی سیاسیدا. ئەگەر لەسەر بنەمای دیڕاست کردن و لێکۆڵینەوەی ورد بێت و حسابی بۆ ئەنجامەکان و لێکەوتەکانی کردبێت، بێگومان هەڵوێستێکی بە شێوەی ئەرێنی ئەشکێتەوە بەسەر کۆمەڵ و ئایندەی کۆمەڵی دادگەریدا. لەسەر کۆمەڵی دادگەری پێویست ئەبێ کە ئەو لێکەوتە نەرێنیانەی کە لە ئەنجامی ئەو بایکۆت کردنی و ئەو بڕیارە ئەکەوێتەوە پڕی بکاتەوە، ئەمەش بە پەیوەندیەکانی خۆی لەگەڵ لایەنەکان و لە ناو و دەرەوە. و کۆمەڵی دادگەریش دیارە هەڵوەستەی بەو هەڵوێستە ئەوەی دەرخست کەوا خاوەن هەڵوێستی سەربەخۆی خۆیەتی، خاوەن بڕیاری سیاسی خۆیەتی و خۆی بڕیاری خۆی ئەدات. بە باوەڕ و ورە و جۆش و خرۆشێ، بە هێزی بیر و باز و هەست و هۆشێ. لە مێژووی دروستبوونی کۆمەڵ تا ئەمڕۆ، دەیان هەوراز و نشێو هاتۆتە ڕێگەی ئەم حزبە، ئاستەنگەکانیش کۆمەڵیان بەهێزتر کردووە. لە ڕابردوودا و لە ڕۆژە سەخت و دژوارەکاندا، کۆمەڵ خاوەنی هەڵوێستە جوامێرەکان بووە، ئەمڕۆش کۆمەڵ ئەوەی سەلماند سەربەخۆیە و سەر بە هیچ وڵاتێکی نێودەوڵەتی نییە تاکو بێت و ساختەکاری بۆ بکات، بۆیە بوێرانە و چاونەترسانە دژی دەسەڵاتی خۆسەپێن و ئەوانەی دیزاینیان بۆ پەڕلەمان کردبوو بڕیارە دروستەکەی دا. ئیدریس محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.